و پێشمەرگە هەمیشە لە ئامادەییدایە و سەنگەرەکانیش تۆکمە. تا دێت تاقمی تیرۆریستی داعش لەسەر ئاستی عێراق و سووریا بەرەو لاوازی و تێكشکان دەچێت بۆ شاردنەوەی شکستەکانیشی دەستی کرد بە بڵاوکردنەوەی پروپاگەندەی نادروست و دوور لە ڕاستی. فەرماندەی ئۆپراسیۆنەکانی باشووری کەرکووکیش دڵنیایی دەداتە هاوڵاتیان و ڕای دەگەینێ هیچ جۆرە مەترسیەک لەسەر شاری کەرکووک نییە و ئەوان وەک هێزەکانی پێشمەرگەی کوردستان هەمیشە لە خۆ ئامادەکردن و سەنگەر قایمکردندان. بارگراوندی داعش لەسەر دوو فاکتەر بەندە، یەکیان ئەو جەیشە بووە کە کاتی خۆی لە فتوحاتی ئیسلامیە بەشدار بووە پێشەوەی بچێتە شوێنەکە داگیری بکە، دیعای زۆر ژەهراوی ناردووە بۆ شوێنەکە. یەکیانش فاکتەرەکەی دووەمیشەوەی بە خۆتان نەزان زۆربەی قادە بەعسییەکانی کۆن ئێستا لە ناو داعشان، ئەوانش بە خۆتان نەزان لە درۆیە بەعلوز ناسرابوون. لەبەرەوە لەسەر ئەو بنەمایانە ئێستاش بە هەمان شێوە کە وتتنە پروپاگەندە و دیعای گەورە گەورە بۆ ئەوەی وا ئەکەین و وا نانی جەژنە لە فلان شوێنە خۆین و چای جەژنە لە فلان شوێنە خۆینەوە، ئەمە هەمووی دەکەوێتە خانەی پروپاگەندەوە، پروپاگەندەیەکی ژەهراوی بۆ ئەوەی کە دڵڕاوچەیەک لە ناو میلەتەکەمانە دروستکەن. هێزی پێشمەرگەی کوردستان ئەمانەی ناسیوە، باک نییە بەم پروپاگەندانە. بۆیە ئێمە هەموو کەسێک ئەوە بەڕاشکاوی ئەیڵێن هیچ خەتەرێک لەسەر کەرکووک نییە. دەروونناسێکیش ئاماژە بۆ ئەوە دەکات هەر هێز و لایەنێک لا ڕووی واقعیەوە دووچاری دۆران و شکست بێت لە ڕێگەی پروپاگەندەوە هەوڵی شاردنەوەی شکستەکانی خۆی دەدات. تاکیدیش دەکاتەوە مامەڵی ئێستای تاقمی تیرۆریستی داعش بەو جۆرە مانای دۆران و شەڵەژانی دەروونیان دێت. بە شێوەیەک لە شێوەکان شاردنەوەی ڕوخانی خۆیانە لە عەرزی واقعە، بۆیە دێت لایەنێکی دەرونی بەکارهێنێ بۆ ئەوەی خۆی گەورە بکاتەوە و بۆی ئەوەی کەوا بەهێزی خۆی پیشاندا لەم لایەنە لە ڕێگای چەسپاندن و دروستکردنی ترس لە دڵی بەرامبەرەکە یاخود لە ناخی بەرامبەرەکەە کە ئەش بەڵگەیە لەسەر ئەوەی کەوا لە حاڵەتی پیشانەوە و داڕوخانان زیاتر وەک لەوەی لە حاڵەتی بەرەو پێشچوو نابن. لای خۆیانەوە هاوڵاتیانی کەرکووک دووپاتی دەکەنەوە. باوەڕی تەواویان بە خۆڕاگری و فیداکاری هێزەکانی پێشمەرگە و دژاتی دوەرە هەیە و بە پارێزەری سەر و ماڵی خۆیانی دەزانن. دەشڵێن ئەوان لە مێژە لە ناڕاستی و پروپاگەندەکانی ئەو تاقمە تێگەیشتون و تۆسقاڵێک نابێتە مای ترس و تۆقاندنیان. داعش پروپاگەندەیەکی زۆر ئەکات بە نسبەتەوە دیعانەوەی کوای کاتەڵێ ڕۆژی جەژن لە کەرکووک بکەین یان ڕۆژی جەژن لە شوێنە فلان شوێنەکەین، ئەو پروپاگەندە ئەو ئێستاکەوان بەکاری دێنن ورەی ئێمە ناڕخێنێت. ئێمە وەک هاوڵاتیانی شاری کەرکووک ورەمان بەرز ئەلحەمدللا بەتوانای پێشمەرگەوە دەرەنجامی شکستەکانیانن، هەروەها یانی ڕووخاون وەک ئای بینی لە تکریت ڕووخاون لە ڕوومادی ڕووخاون هەروە لە کەرکووک شەروا ڕووخاون ئەلحەمدللا بەدڵنیایەوە لە شکستایە و ئیشەڵا هەر شێن و هەر قەت سەرکەوتوو نابن. شەڵا پێشمەرگە هەر سەرکەوتووە هەر سەرکەوتوو شەبین ئێمە هەمومان کوردی یەک بگرین بە دڵ و بە جان لە پێناو ئەم کوردستانەیە. ئاسایی شارەکەی گرتووە پێشمەرگەش دەور ئەترافی شارەکەی گرتووە، یعنی لە دوو لەوە لە خوا بە زیاد بێ، یعنی شارەکە یعنی بەدەستێتون جیراوە. تاقمی تیرۆریستی داعش لە سەرەتای دروست بوونیەوە دەستی کرد بە بڵاوکردنەوەی چەندین دیمەنی نەشیا و نامرۆڤانە و ویستی لەو ڕێگەیەوە ترس و تۆقاندن لە دڵ و دەرونی هاوڵاتیاندا دروست بکات. بەڵام دوای شکستی ئەو پیلانەیان لە ئێستادا دەستیان بە پلانێکی دیکەی دەرونی کردووە، بەڵام وەک تەواوی پلانەکانی دیکەیان هەر زوو شکستی هێنا. هەردی عادل، کەناڵی ئاسمانی کەرکووک، سەنگەرەکانی بەرگری. فەخرەدین قادر سکرتێری پەرلەمانی کوردستان بە کەناڵی کەرکووک.